کێشەی وشکەساڵی یانی لەبەرئەوەی جیهان بەرەو مەسەلەن گۆڕانکاری کەش و هەوا ڕوات کێشەی وشکەساڵی یانی وردە وردە یانی چەند ساڵێکی تر لەوانەیە کێشەکە بەپێی توێژینەوەکان بەپێی ئەو ئەو شتانەی ئەیبینین کێشەی وشکەساڵی وردە وردە ساڵ بۆ ساڵ زیاترەکە ئەگەر ببینین پار کێشەکە کەمتر بوو ئەمساڵ کێشەکە وردە وردە زیاترەکە ئەگەر ساڵێکی تریش هەروا بەردەوام بێت کێشەکە وردە وردە زیاتر ئەبێ لە ڕاستیا وشکەساڵی چەناها هۆکار هەیە ببێت ئەوەی وشکە ساڵی ڕووبات وشکە ساڵ تەبعەن باران بارین لە توانای یعنی ئینسانا نیە ئەوە سروشتە بەڵام ئەم ئەم هۆکارە یان چەنین هۆکاری مرۆڤ کرد و دەست کرد و ئەوانش کە پەیوەندی بە ئینسانەوە هەیە ئەبێت هۆی ئەوەی کە وشکە ساڵی دروست بێ یەکێک لەو هۆکارانە بۆ نمونە زیابوون یعنی بۆ لە وڵات لە هەرێمێکی وەکو کوردستانە کە هەرێمێکی تازە پێشکەوتووە چەنەها هۆکار هەیە بۆ نموونە ساڵانی کۆن ئەگەر ببینین سەوزایی زیاتر بووە بۆ نموونە ئەو هەموو عیمارە و بینا و پیشەسازی و سەیارە و ئەم جۆرە شتانە نەبوو ئەمانە هەمووی هۆکارە بۆ ئەوەی کە دنیا زیاتر گەرم بێت کە گەرم بوو زیاتر ئەبێت لە ڕوویەکی ترەوە باڵانسەکە ڕابگرێ مثلەن تەوازنێ ڕابگیرێ کاتێک کە تۆ ئەم هەموو بینایە دروست دەکەیت پێویستە لەگەڵ دروستکردنی هەر بینایەکە مەساحێکش سەوزایی هەیە کە بەپێی ستاندارد دروست ئەکرێ مەساحەیەک سەوزایی هەبێ بۆ ئەوەی کە تەعویزی ئەو گەرمی و ئەو مەسەلەن ڕێژەی یەکە ئۆکسیدی کاربۆن و دووەم ئۆکسیدی کاربۆن کە لە سەیارەکانەوە دەرەچێ کە لە ئەو مەوادانەوە دەرەچێ کە لە دروستکردنی بیناکانەوە بەکان یا مەسەلەن لەو مەعامیلانەوە دەرەچێت ئەبێت ڕێژەیەکی سەوزایی هەبێت بۆ ئەوەی ئەم تەعویزە بکات و ئەمە لە ڕووی سەوزایەکەوە لەبەر ئەوەی خۆمان ئەزانین کاتێک سەوزایی زیا بێت cycle هەیە مەسەن cycle ی ئاو سای مەسەن hydrology cycle یا مەسەن هەمووی بە cycle ئەڕوات ئەم cycle ە کاتێک کە سەوزایەکە زیابێت CO2 ەکە ینی CO2 وەرەگرێت ئۆکسجینی پاک ئاات و مەسەن بە ژینگەکە دوای ئەوە مەسەن ئەمەلی تەبەخور هەیە کاتێک کە ئاوێک مەسەلەن هەیە ئەم ئەگەر سەوزایی مەسەلەن کەمتر سەوزایی کەمتر بێت و هەروەها ڕێژەی مەسەن پلەی گەرمی زیاتر بەرز بێت خۆمانوین ساڵ بە ساڵ پلەی گەرمی بەرزتر بۆتەوە ئەم پلەی گەرمی کە بەرزتر بێت و ئاوەکان مەسەن سەتحی ئاوەکان ئەگەر بینە سەر ئاو مەسەن بۆچی وشکە ساڵی بووە ئاوەکان کەمە کە ئەو ڕووبەرە ئاویانەی هەیە ئەمە لە ڕووی ئەو کاتێک خۆی باران کەم بووە ئێمەش ئیدارەیەک و management ێکی باش یا مەسەن بەڕێوەبردنێکی باشمان بۆ ئاوانەی کە هەمانە نەمان کردووە ئەمە ئەبێت هۆی چی ئەمە ئەبێتە هۆی ئەوەی کە ئاوەکان کەم بکات یەکێکی تر لەو هۆکارانەی کە پەیوەندی بە مرۆڤەوە هەیە جگە لە لایەنەکانی مەسەن پیشەسازی و پەرەسەندن و ئەمانە کە باسمان کرد هۆکارێکی تر ئەوەیە کە باش یعنی ئیدارێکی باشی ئەو ڕووبەرە ئاویانە مەسەن ئەو بارانێکی ئەبارەی نەمان کردووە تا ئێستا نەمان توانیوە جگە لەو بەنداوە چەند بەنداوە کۆنەی کە هەمانە لەو دوو بەنداوە گەورە نەمان توانیوە چەندین بەنداوی تر دروست کەین ئەم بەنداو خۆی لە ڕاستێسا مەوزوعێکی گرنگە و پێم وایە حکومەتیش گرنگی پێداوە لەم چەند ڕۆژەی ڕابردووە بیستمان کە چەند بەنداوێکی تر دروست دەکرێ و ئەکەوێتە بواری جێبەجێکردنەوە، ئەمە بەڕاستی ئەرکێکی یانی ئەرکی حکومەتە و کارێکی دڵخۆشکەریشە بۆ ئێمە، لەبەروی کاتێک ئەم ئاو بارانە بارێت ئەو ئاوە بە خەسار ناچێت کۆکرێتەوە کۆکرێتەوە لەبەرئەوەی ئێمە لە کوردستانە لە هەرێمی کوردستان و خۆرهەڵاتی ناوەڕاست بە تایبەتی کوردستان لەبەرئەوەی کاریگەری چەند شەپۆلێکمان لەسەرە بارانەکەمان دیاری کراوە یانی لە چەند مانگێکەوە بۆ چەند مانگێکە باران ئیتر ئەبێ لەم چەند مانگەیا فرسەتێ وەرگرین ئەم ئاوانەی کە ئەم بارانەی کە ئەبارێ ئەم ئاوانە کۆبکەینەوە لە ڕاستیا کە ئێمە نەمانتوانی ئەو ئاوانە کۆبکەینەوە لەبەر ئەوە توانای کۆکردنەوەی ئاومان نەبووە لە وەرزی کەم بارانی یا لە وەرزێکا کە ئیتر باران ئەبڕێ ئەگەر کەم بارانیش نەبێت ئێمە تووشی قەیرانی ئاوە بین بە تایبەتی لە مەنتیقەی گەرمیان و لە هەندێ مەنتیقەی تریشا کە ئەبێتە هۆی ئەوەی کە وشکەساڵی دروست بێ. ئەم پار و ئەمساڵ یانی بەڕاستی هەی خۆی یانی وشکە ساڵێکە هۆکارەکەی یەکێک تر لە هۆکارەکان وێ کەمی باران بووە کە نەگەیشتووەتە ستاندارد و ئەو پێ بڕە پێ بارانەی کە پێویستە بۆ کشتوکاڵ و بۆ کۆکردنەوەی ئاو. کاتێک کە تۆ مەسەلەن وڵاتێک پێ زیاتر پێشەکەوێ بۆ نموونە گەر ئێستا زۆر جار ئەو پرسیارە ئەکرێ یا مەسەلەن ئەو ڕەخنەیە ئەگیرێت لە ئەو کەسانەی کە لە بواری بەڕێوەبردنی ئاوە یا مەسەلەن لە بواری ژینگە ئیشەکەن و پسپۆڕیان هەیە ئەڵێن باشە لە وڵاتانا معامل زۆرە کارگە زۆرە پەرەسەندن و پیشەسازی زۆر زۆرە ئەی بۆچی بارانەکە هەر ئەبارێت تەوعەن سروشتی مەسەلەن هەڵکەوتەی جوگرافیای وڵاتێک بۆ وڵاتێکی تر فەرقی هەیە و خۆشمان ئەزانین مەسەلەن هەرێمی کوردستان کەوتۆتە کە ژێر کاریگەری چەند بەرزە پاڵە پاڵەپەستۆیەک کە لە ئەبێتە هۆی دابارین ئەو هۆکارانەی کە دەستکردە کە ئەبێتە هۆی کەمی باران بارین وەکو وتمان باران بارین شتێکە کە پەیوەندی بە مرۆڤەوە نیە بەڵام ئەو هۆکارانەی کە وا ئەکات بارانەکە کەم ببارێت، لە ڕاستیا وتمان پەرەسەندنی پیشەسازییە کە لای ئێمە بەو شێوەیەش نییە کە ببێ یانی ئەونە پێشکەوتوو بێت، هەروەها. کاتێک کە مەسەلەن پێشکەوتنی لە هەموو ڕوویەکەوە، پێشکەوتن لە ڕووی بیناکانەوە، پێشکەوتن لە ڕووی تیجارەتەوە، پێشکەوتن لە ڕووی ئەو هەموو سەیارە، ئەو هەموو ئەدەوات و ئەشیای کارەباییەوە، ئەمانە ئەگەر بێت و حساباتێکی وردی بۆ بکرێت و بە شێوازێکی لێکۆڵینەوە بکرێت، ئەمانە هەمووی تەئسیراتی زۆر زۆری هەیە لەسەر کەم کەمی باران بارین. لەبەرئەوەی وتمان کاتێک بینایە دروست دەکرێت، کاتێ ئەو هەموو ڕێژەی سەیارە هەیە، ئەبێتە هۆی چی؟ ئەبێتە هۆی ئەوەی هەموو ئەو گازانەی کە دەرەدرێت ئەچێتە ناو بەرگە هەواوە، ئەگەر سەوزایەکە بە شێوازێکی وا نەبێت توانای وەرگرتنی ئەو هەموو گازە خراپەی هەبێت، یا مەسەلەن ئەگەر ئیدارەی ئەو ئەو گازە خراپانە بۆنموونە ئەو سەیارانەی کە یەتە ناو وڵاتەکەوە ئەو بەنزینەی بەکاری هێنی کوالیتیەکەی باش نەبێت، یا مەسەلەن هەرچی مەوادێک مەوادە ئینشائیەکان کاتێک کە بەکارێ لە دروستکردنی بینا و باڵەخانەکان ئەگەر بێت و ئەو مەوادانە هەمووی مەوادی یا مەسەلەن کوالێتیەکەی کەم بێت تەنانەت ئەگەر کوالێتیشی بەرز بێت هەر تەئسیرەکات بەڵام ئەگەر بێت و کوالێتیەکەی خراپ بێت زیاتر تەئسیرەکات سەر ئەوەی ئەو گازانەی کە ئەبێتە هۆی کە یانی باران نەبارێت یا مەسەن بۆ نمونەوەی چینەکان بەرتەسک بکاتەوە چینی کە ئەو شەپۆل عەفوەن ئەگاتە ئێمە ئەمە هەمووی هۆکارە چونکە هەمووی ئەمانە گازی ژەهراوین ئەو گازە ژەهراویانەش لە ڕووە زانستیەکەی هەمووی هۆکارە بۆ ئەوەی کە بارانەکە کەم ببارێت. ئێمە تەبعەن تەنها چەند سەرچە ئاوی سازگار یانی بەکارێنین بۆ هەموو شتێک. پرسیارەکەی جەنابت لەوەیە کە بۆنمونە ئەتوانین recycling ی ئاو بکەینەوە یانی مەسەلەن ئاوی پاشماوەی زێرابەکان پاشماوەی ماڵان ئەمانە هەمووی recycling بکەینەوە ئەمە ئەتوانین بەکاری بێنین بەڵێ بەڵام ئەمە کولفەیەکی زۆری ئەوێ پێویستی بە ئیدارەی زۆر زۆر پێشتر یەعنی ئەبێ پڕۆگرام و بەرنامە و ستراتیژێکی تایبەت هەبێ لە حکومەتەوە لە کەرتی تایبەتەوە ئەمە هەمووی بە تەنزیم بوو ڕێک بخرێت بەڵێ ئەتوانین ئەو ئاوەی بۆ نمونە لە زۆربەی وڵاتان ئەو ئاوەی کە بەکارەهێندرێت بۆ مەسەن بۆ غەسلی سەیارە بۆ شۆرین بۆ تەنانەت بۆ ناوماڵەکان جگە لە ئاوی خواردنەوە ئەم ئاوانە زۆربەی لە ئاوی زێراب و پاشماوەکانە بە چەند مەراحیلێکی کیمیایی و فیزیایی و بایۆلۆجیە تێپەڕ ئەبێت و recycling ی بۆ ئەکرێت ئاوەکە جیاکرێتەوە کە ئاوەکە جیاکرایەوە دوای ئەوە تەوزیع ئەکرێتەوە بەسەر ماڵەکانە جیاکراوەتەوە سیستەمەکە مەسەن ئاوی خواردنەوە لە لایەکەوە یەت ئەو ئاوەی کە بەکاریە بۆ شۆرین بۆ لە ناو ماڵە بۆ شۆین تەنانەت بۆ شوێن غەسلی سەیارەکان ئەو شوێنانی کە ئاو زۆر زۆر بەکارێنن ئەم ئاوانە هەمووی لە recycling ەوە وەرەگرێت بەڵام recycling ش کولفەیەکی زۆر زۆری ئەوێت و چەنەها بەرنامە و پڕۆگرام و تەکنیکی جیاوازی ئەوێت کە پیای تێپەڕ بێت و تا ئەو ئاوە پیسە ببێتەوە بە ئاوێک کە شیاو بێت و بەپێی ستانداردەکان بۆ بەکارهێنان بشێت. تەبعەن وشکە ساڵێکە خەریکە ئەبێت بە یانی هەمووی یانی هەموو هەرێم و تەنانەت لە عێراقەوە هیچ زیاتر وشکە ساڵیە بەڵام تا ئێستا یانی لە هەموو ناوچەکانی کوردستان بەو شێوەیە نیە وشکە ساڵێکە کە ببێتە زۆر زۆر نیگەرانی و دڵەڕاوکێ بەڵام ئەگەر وشکە ساڵێکە بەو شێوەیە بەردەوام بێت تەبعەن هەموو لایەنەکان ئەگرێتەوە پێش هەمووی لایەنی کشتوکاڵ و ئاژەڵداری کە ئەوەی زەرەرمەندی یەکەمن لەو بابەتەیە لەبەر ئەوەی ئەبێتە هۆی ئەوەی کە ئاژەڵ کەم ئەبێتەوە خەڵکەکان لە مەسەلەن لە گوندنشینەکان توانای ئەوەیان نییە کە ئاژەڵداری بکەن، هەروەها جووتیارەکان توانای ئەوەیان نییە کە بەو شێوەیە بەرهەم بەرهەم بهێنن و بینێرە ناو بازاڕەکان و تەنانەت تەئسیر ئەکاتە سەر کوالێتی و جۆری بەرهەمەکانیش لە ڕووی خراپی و چاکی و زۆری بەرهەمەکانیشەوە ئەمە لە چەند لە ڕووی کشتوکاڵەوە هەر تەنانەت ئەگەر مەسەلەن کشتوکاڵەکە بەو شێوەیە بڕوات و کەم ئاوێکە تەنانەت ئەو بەرهەمانەش کە هاوردە ئەکرێن ئەوانەش زیاتر باجی ئەچێتە سەر زیاتر گران ئەبێت و لەسەر خەڵکەکە ئەمە ئەگەر لە ڕووی مەسەلەن کشتوکاڵ و ئاژەڵداریەکەوە لە ڕووی مەسەلەن تەنانەت ئیجتیماعیشەوە یعنی ئاوەکە مەسەلەن ئاو کەمە بێتەوە لەبەرەوەی بەپێی ستانداردی جیهانی هەموو تاکێک بۆی هەیە بڕێک ڕۆژانە بڕێک ئاو بەکار بێنێت ئەمە بەپێی وڵاتان هەرچەند لە کوردستان ئەوە دیاری نەکراوە بۆ نمونە ئەو ئاوەی کە حکومەت تەوزیعێکا و ئەینێرێ بۆ ماڵەکان ئەو ئاوەش بڕەکەی کەمە بێتەوە ئەبێتە هۆی ئەوەی وەکو ساڵانی پێشوش لە چەنەها مەسەلەن جاری وا هەبوو بە دە ڕۆژ گەڕەک هەبوو ئاوی وەرنەگرتووە ئاوی بەسەرا دابەش نەکراوە ئێ تەبعەن لە ڕووی ئیقتسادی و لە ڕووی کۆمەڵایەتی و لە ڕووی کشتوکاڵ و ئاژەڵداریەوە لە هەموو ڕوویەکەوە ئێمە تووشی کێشە و زەرەرمەندی ئەبین ئێ تەبعەن پلانی حکومەت ئەوە لە ڕاستیە ئەبێت لە ئەو کەسانە پرسیار کەین کە لە حکومەتا ئیشەکەن مەسەلەن ئەو لەو بوارەیان و کاربەدەستن لەو بوارە مەسەلەن ڕاوێژکارەکان ئایا پلانیان چییە چۆن ئیدارەی وەزعەکە وەکو چارەسەر چارەسەرەکە زۆر زۆر چارەسەر هەیە بەڕاستی بەڵام گەورەترین چارەسەر بە بڕوای ئێمە و یەکێک لەو چارەسەرانەی کە زیاتر بەردەستە و توانای هەیە کۆکردنەوەی ئاوە هەروەها غرامەکردنی بەکارهێنانی ئاو، مەبەستم لە غرامەکردن لە بەکارهێنانی ئاو مەبەستم ئەوە نیە هەچ کەسێک ئاوی بەکارهێنا غرامە بکرێت، واتە بەفیڕۆنەدانی ئاو، هۆشیارکردنەوەی هاوڵاتیان لە کاتی بەکارهێنانی ئاوە، بۆنمونە ئەو ئاوەی کێ بۆ ماڵەکان ئاوێکە کولفەیەکی زۆری تێچووە هەتاوەکو ئەو ئاوە بەرهەم هاتووە کە پاکراوەتەوە یا مەسەلەن گەیشتۆتە ماڵەکان ئەم ئاوە ئەگەر بێت و بۆنمونە خەڵکەکان هاوڵاتیانمان هاونیشتیمانان بە هۆشیارانە ئەم ئاوە بەکارنەهێنن. ئەبێتە هۆی ئەوەی کە ئەو ئاوە کەمە بۆ نموونە ئەبینیت. جادە و کۆڵانەکانی پێ شۆرن بە ئاوێ مەسەن سەیارە لەبەر دەرگاکانە شۆری ئەمە لە هیچ وڵاتێکا بەو شێوەیە نیە کە لە کوردستانا هەیە ئەمانە ئەبێت بۆ نمونە ڕقابە هەبێت زیاتر ڕقابە هەبێت لەسەر خەڵکەکان هەروەها حکومەتیش لایەنی حکومەت و لایەنە پەیوەندیدارەکانیش بیر لەوە بکەنەوە کە ڕێگە چارەی گونجاو بۆ نمونە لە لە هەموو لایەنەکان و لە دروست لە هاهێنانی سەیارە مەسەن لە بەنزین کوالیتی بەنزین لە دروستکردنی بینا لە زیاتر اهتمامدان بە سەوزایی و ئەو بڕە سەوزایە زیا بکرێت هەموو ساڵێک یانی سیانەی سەوزایەکان بکرێت هەروەها گرنگترینیان دروستکردنی بەنداو و مەسەلەن پۆندەکانە دروستکردنی بەنداو گەورە بێ بچووک بێت بەپێی شوێنەکان ئەمە گەورەترین لەبەرەوەی تەنها یانی یەکێک لەو هۆکاران یەکێک لەو چارەسەرانەی کە ئەبێتە هۆی ئەوەی کە لە کەم ئاوییا ڕزگار بین دروستکردنی بەنداوە. تەبعەن ئەو بەنداوانەی کە هەمانە ئەوانیش ئێستا ڕێژەی ئاویان کەم تیایە هۆکارەکەش ئەوەیە بۆ نمونە لە وڵاتانی دراوسێمان ئەو ئاوانەی کە یەتە ناو هەرێمی کوردستانەوانێ چەند سەرچاوەیەکی ئەوەیە کە مەسەلەن سەرچاوەکانی لە دەرەوەی هەرێمی کوردستان بۆ نمونە لە ئێرانە لە تورکیا لە سوریا سەرچاوەکان لەوێوە یەت ئەبێ ئەم مەسەلەن ئەم ئیتیفاقیانە پەیوەندی بە حکومەتەوە هەیە، حکومەت ئیتیفاقیەکان کە لەگەڵ ئەو وڵاتانەی دراوسێ ئیتیفاقیەکان بەستراوە ئەو ئیتیفاقیانە هەیە ئەو وڵاتانە ئێستا خۆیان زیاتر بەنداو دروست دەکەن ئەوانیش کە بەنداو دروست دەکەن تەنان ئەوانیش ئەگەر ئاویان زۆر بێت کاتێک بەنداوی زیاتر دروست دەکەن ئەو بەنداوانەش وا ئەکات کە ئەو ئاوەی کە یەتە ناو هەرێمی کوردستان واتە سەرچاوە ئاویەکان کە لە خا دەرەوەی هەرێمی کوردستان یەتە ناو هەرێمی کوردستانەوە کەم بووە ئێستا بۆ نموونە سیروان دەر هین بەنداوی دەربەندیخان ئاوەکەی زۆر زۆر کەمی کردووە بۆ نموونە هی دوکان بە هەمان شێوە لەبەر ئەو سەرچاوانەی کە لە دەرەوەی هەرێمی کوردستان ئەوان یانی کەمتر.